بن بناو باختي في بيغمري خوا صلى الله عليه وسلم عن معاوية ابن أبي سفيان رضي الله عنهما قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول المؤذنون أطول الناس أعناقا يوم القيامة رواه مسلم لە موااوەی کوڕی ئەبی سفیان لەزااوڕحمەتی خویان لەبێت فەرموویگوێم لەیغمەریخوااببووە وسڵ الله وسلم دەی فرمو، بانگ بێژەکان گرددنیان بەرزە لە ڕۆژی قیامەتدا. ئەم فرەرمدەیە ئیمامی مسلیم گەێڕاوێتەوەوەتە نیشانەی ئەو کەسانەی کە بانگ دەدەن وە پااداشتیان تەنها بۆ ئەو کەسانەیە کە بانگ بێژن یاخود بانگیان داوە لە خامەتدا. کردنیان بەرزوو بڵندداگوزارێک بەناو باخچەی فرودەکانی پێغمبریخوا سە الله و عليهی ووسله.